داواکاری پەرستاران بێ وڵام دەمێنێتەوە. محەممەد شەریفی مقەدەم ئەندامی شۆڕای باڵای نزامی پەرستاری وڵات و وتەبێژی کومیتەی پێگیری داواکاری کۆمەڵگەی پەرستاری ڕۆژی شەممە 27 مانگی بەفرانبەر ڕایگەیاند کە ئەمساڵ کومیتەی کۆمەڵگەی پەرستارانی وڵات بڕیاری داوا لە هیچ یەک لەو بەرنامە و ڕێوەڕەسمە ڕەسمیانەی هەنگاوی یەکەمدا کە لەلایەن کۆماری ئیسلامییەوە بە بۆنەی ڕۆژی پەرستار و لە ڕۆژی پێنجی مانگی ڕەشەمەدا بەڕێوە دەچن بەشداری ناکەن. ئەو هۆکاری ئەم بڕیارەی گەڕاندەوە بۆ بێتەوەجۆهی بەرپرسانی پەیوەندیدار بە داواکاری پەرستاران. لابەرامبەردا پەرستارەکان هەروە بەردەوام دەبن لە بەدواداچوونی داواکاریەکانیان. پێویست بە ئاماژەیەکە ڕژیمی کۆماری ئیسلامی ڕۆژی پەرستاریشی وەک زۆربەی بۆنە جیهانیەکانی جەعلی و درۆییدا دیاری کردووە. لە هەموو دنیادا 12 مانگی مەی وەک ڕۆژی جیهانی پەرستار بەڕەسمی ناسراوەکە هاوکاتە لەگەڵ ساڕۆژی لەدایکبوونی فلۆرانس نایتینگل، پەرستاری ئینگلیسی و بنیانگوزاری پیشەی پەرستاری مۆدێرن. لە حاڵەکدا کۆماری ئیسلامی 27 ڕەشەمە ڕۆژی لەدایکبوونی زەینەبی لە جیاتی ئەو ڕۆژە داناوە. کۆمەڵگەی پەرستاری وڵات پێشتر لە ناڕەزایەتی بە بێوەڵاممانەوەی داخوازیەکانیان لەلایەن بەرپرسانەوە چەندین جار ناڕەزایەتی خۆیان بە شێوەی جۆراوجۆر دەربڕی بوو. ڕۆژی 23 مانگی خەزەڵوەری ئەمساڵیش 700 کەس لە پەرستارانی بەشە دەوڵەتی و تایبەتیەکان لە ناڕەزایەتی بە جیاوازی زۆری هەڵدەستەکان و بێمافی لە واحدە دەرمانیەکانی وڵاتدا و ئیجرا نەبوونی قانونی تەعرفە گوزاری خزمەتی پەرستاری لابەرامبەر ناوەندی سەرۆک کۆماریدا لە تاران کۆبوونەوەی ناڕەزایەتیان بەڕێوەبرد. ئەم کۆبوونەوانەی پەرستاران بێجگە لە تاران لە هێندێک لە شارەکانی ئوستانەکانی دیکەشدا لەوانە ئیسفەهان، قۆم، مازەندەران، گیلان و مەشهەدیش بە شێوەی هاوکات بەڕێوە چووە. پەرستاران لەم کۆبوونەوە ناڕەزایەتیانەدا سەبارەت بە جیاوازی 300 بەرابەری حقوقەکانیان لەگەڵ دکتۆرەکان ناڕازی بوون. وتەبێژی کومیتەی پێگیری داواکاری کۆمەڵگای پەرستاری ڕایگەیاند ئێستا زیاتر لە مانگێک بەسەر کۆبوونەوەی ناڕەزایەتی بەرینی پەرستاراندا تێپەڕ دەبێت، بەڵام لەلایەن دەوڵەتەوە هیچ وڵامێکیان پێ نەدراوەتەوە و هیچ هەنگاوێکیش لەم ڕاستەیەدا نەنراوە. بەڵام وەزارەتی بێهداشت بە جێگای پێڕاگەیشتن بە داواکاری ڕەوەی پەرستاران لە هەوڵی پیلانگێڕی لە دژیاندایە. کرداری وەزارەتی بێهداشت ئەوە دەردەخات کە ڕژیم دەیهەوێ بە خستنە دەستور و ئیجرای تەرحی دانی حەقدەست لەسەر بنەمای کرداری لە سیستمی دەرمانیدا مافو هەقدەستی پەرستاران زیاتر کەم بکاتەوە و بێڕەحمانەتەر هێرش بکاتە سەر ژیانیان. تەرحی دانی حەقدەست لەسەر بنەمای کرداری لە سیستمی دەرمانیدا ئاوەڵ دوانەی هەمان تەرحی دیاریکردنی هەقدەستی کرێکارانە لەسەر بنەمای بەهرەوەری. ئەم تەرحە سەرمایەدارانە وێڕای ئەوەی کە بواری تونبوونەوەی چاوسانەوەی پەرستاران و باقی مزبگیران خۆش دەکات دەستی خاوەنکاریش بۆ دەرکردنیان ئاواڵەتر دەکا. دەوڵەتی تەدبیر و ئومیدی ڕۆحانی لەگەڵ هێنانە گۆڕی ئەم تەرحانە کە حەتمەن لە مەجلیسی کۆنە پەرستیش لە کاتی خۆیدا پەسەندیان دەکەن، قانونەکانی پێش و ئێستای خۆشی لە پەیوەند لەگەڵ پیشەی پەرستاریدا دەنێتە ژێرپێ. یەک لەو قانونانە کە دەنێتە ژێرپێ قانونی بردنەسەری بەهرەوەریە کە بەپێی ئەو قانونە بەلەبەرچاوگرتنی حەساسیەتی کاری پەرستاری و نامناسببوونی شوێنی نەخۆشخانە بۆ مانەوە تێیدا بۆ ماوەی دوور و درێژ ئەوان دەتوانن بەلانی زۆرەوە تا ئاستی 80 کاتژمێر لە مانگدا ئیزەفەکارییان هەبێت. لە حاڵەکدا کە بەهۆی کەمبوونی پەرستار هێندێک جار پەرستاران وادار دەکرێن تا 200 کاتژمێریش ئیزافەکاری بکەن. ئەمەش هەم لە تمەلا سڵامەتی پەرستاران ئەدات و هەم لەسەر کەیفیەتی ئیشەکەیان کاریگەری دەبێت کە بەهۆی ماندووبوون ناتوان ئەو جۆرەی پێویستە خزمەتگوزاری بەکەڵ پێشکەش بە نەخۆشەکان بکەن. بەلەبەرچاوگرتنی مەحدودیەتەکان و ئەو گوشارانەی کە ڕژیم چ لە باری گوشاری کاری و چ لە ڕوانگەی لە خوارەوەبوونی ڕێژەی حقوق بۆ پەرستاران پێکیان هێناوە، پەرستارانی تەحسیلکردە و بە ئەزموون ئەلاقەیان بە درێژەدان بەکار لە نەخۆشخانە دەوڵەتیەکاندا نییە. ساڵانە زیاتر لە 1000 پەرستاری تەحسیلکردە و بە ئەزموونی ئێرانی دەچن بۆ وڵاتانی تورکیا، لێواری کەندا و کانادا و هیتر لە ئاکامدا ناوەندە دەرمانیەکان لە ئاستی وڵاتدا لەگەڵ کەمبوونی پەرستار بەرەو ڕوو دەبنەوە. دەبیری گشتی خانەی پەرستار لەم پەیوەندە داوەتی لە وڵاتی ئێمە لە حوزەی پەرستاریدا بۆ دواوە گەڕانەوەیەکی 33 ساڵە بۆ دواوە دروست بووە.
بەڵام تەرحی ڕژیم بۆ جوابدانەوە بە کەمبودی 80,000 پەرستار بریتیە لە ئیجرای تەرحی کاردانی و پەرستاری و تەربیەت. ئەم تەرحا تا ئەو جێگایەی دەگەڕێتەوە بۆ خزمەتگوزاری پەرستاری گەلێک نامەسئولانەیە. بەپێی ئەم تەرحا لە دەورەگەلی تەنیا یەک ساڵەدا هێندێک پەرستار تەربیەت دەکەن و دەیانخەنە سەرکار. دیارە کە ماوەی ساڵێک ئامۆزش بۆ تەربیەتی پەرستار بە هیچ شێوەیەک کافی نییە. ئەوەی ئەم تەرحای بۆ ڕژیم مەقبوڵ کردووە حقوقێکی زۆر لە خوارەوەیەکە پێیان ئەدرێت. لەم بارودۆخەدا پێشکەشکردنی خزمەتگوزاری بەنەخۆشەکان لە ئاسی نزمدا لەلایەن پەرستارێکەوە کە تەنیا ساڵێک دەورێ دیوە بۆ نەخۆشەکان نەگونجاو و تەنانەت مەترسیداریشە. پەرستاران لە زومرەی زەحمەتکێشترین و بێبەشترین توێژی کۆمەڵگا و پەیکەربەندی پێدانی خزمەتگوزاری پزیشکین کە زیاتر لە 80% لە خزمەتگوزاری بەهداشتی و دەرمانی لەلایەن ئەوانەوە جێبەجێ دەبێت. بەڵام ڕاستیەکەی ئەوەیەکە لە وڵاتێکدا کە لە ڕوانگەی دەسەڵاتدارەکانیەوە یان ئینسانەکان بێنرخە و پێگەی ناوەندەکانی پەرەپێدەری جەهل و خورافە و هێزە سەرکوتکەرەکانی باندرا لە هەموو ناوەند و ئۆرگانێکی خزمەتگوزاری گشتی دەبێت خەڵکەکەی بانترین هەزینەی سلامەتیان لە گریفانی خۆیان بدەن. بەرخوردی نابەرپرسانەی کۆماری ئیسلامی بە کادری پزیشکی بەتایبەت پەرستاران و هەزینەی زۆری خزمەتگوزاری پزیشکی، گرانی زۆری دەرمان و هاوکات، گرانی سەرسوڕهێنەری باقی پێداویستیەکانی ژیان، بەهداشت و سلامەتی کۆمەڵگەی هێندەی دیکە دابەزاندووە. بەپێی راپۆرتی ڕەسمی سازمانی بەهداشتی جیهانی، ئاستی سلامەت و تەندروستی لێران لە بارودۆخێکی نامناسبدایە. بەپێی بەراوردی ئەم سازمانە، ڕوتبەی سلامەت لە ئێرانی ژێر حاکمیەتی کۆماری ئیسلامی لە نێو 192 وڵاتی دنیادا 123هەمە. بەهداشت و دەرمانی بەخۆڕایی مافی سەلمێنراوی هەموو شارومەندێکە. هیچ کەس نابێ لەبەردەست ڕانەگەیشتن بە خزمەتگوزاری پزیشکی و دەرمانی ئازار ببینێ. دابینکردنی بەهداشت و دەرمانی بەخۆڕایی بۆ سەرجەم تاکەکانی حەقی هەموو تاکێکی کۆمەڵگەیە. کرێکاران و زەحمەتکێشانی ئێرانیش دەتوانن بە پشتبەستن بە یەکێتی و خەباتی متەشەکل و ڕێکخراوی خۆیان داواکاری بەهداشت و دەرمانی بەخۆڕایی بە ئیمکاناتی پزیشکی و پەرستاری پسپۆڕەوە بەسەر ئەم ڕژیمەدا پسەپێنن.